لامیانە یاریەکانی جامی کوردستان بۆ تۆپی پێ یانەی ڕانیە لە ناو یاریگا و هاندەرانی خۆیدا ڕووبەڕووی یانەی نەورۆز بووە. یاریەکە بە باڵادەستی یاریزانانی نەورۆز لە ناو یاریگا دەستی پێکرد، بەڵام ڕانیە بە سوود وەرگرتن لە هێرشی پێچەوانە توانی لە خولەکی حەفدە لە ڕێگەی مەیسەم یوسفی هێرشبەر گۆڵ یەکەم تۆمار بکات. یاریزانانی هەردوو لە بەئاستێکی بەرز یاریان دەکرد. لە کاتێکدا نەورۆز هەوڵی یەکسانکردنەوەی ئەنجامەکەی دەدا. لە ڕێگەی هێرشی پێچەوانە مەیسەم یوسف بۆ جاری دووەم لە خولەکی سی تۆڕی گۆڵی نەورۆزی هەژاندەوە. نەورۆز کۆمەڵی گۆڕانکاری لە پێکاتە یانەکەی کرد، بەشێک لەو یاریزانە سەرەکیانەی کە بەهۆی یاری داهاتوویان لە یاریەکانی خولی نایابی کوردستان بڕیار بوو لەسەر کورسی یەدەک بمێننەوە. ڕاهێنەر هێنانیە ناو یاریگا، دوو خولەک بەر لە تەواوبوونی جێم یەکەم. نەورۆز گۆڵ یەکەمی خۆی لە ڕێگەی پێش ڕەو شەریفەوە تۆمار کرد. جێمی دووەم ڕاهێنەری نەورۆز بە پێکاتەیەکی نوێ و بە پلانی تازەتر یاریزانەکانی گەڕاندەوە ناو یاریگا. تەنها چوار خولەک بەسەر یاریەکەدا تێپەڕ بوو. نەورۆز لە ڕێگەی ڕێباز ئیسماعیلەوە گۆڵی دووەمی تۆمار کرد و ئەنجامەکەی لەگەڵ ڕانیە یەکسان کردەوە. نەورۆز بەو ئەنجامە نەوەستا و تەنها شەش خولەک تێپەڕی کردبوو. دیلمان ڕۆکان نەورۆزی کردە خاوەن گۆڵی سێم و بە گۆڵێک پێشکەوتن. دوای گۆڵەکە ڕانیە شێوازی یاریان گۆڕا و تا ڕادێ کۆنتڕۆڵی تۆپ و یاریگەیان کرد. دەرفەتی گۆڵیان بۆ ڕەخسا تا ئەنجامەکە یەکسان بکەنەوە، بەڵام سەرکەوتوو نەبوو. خولەکی 81 دیلمان ڕۆکان یانەکەی کردە خاوەن گۆڵی چوارەم و ڕانیەی لە ئەنجامی یاریەکە بێئومێد کرد. یاریەکەش بە دوو گۆڵ بەرامبەر چوار گۆڵ لە سوودی نەورۆز کۆتایی هات. ڕانیە لە خولی پلەیەکی کوردستان و نەورۆز لە نایابی کوردستان یاری دەکەن. شکستی ڕانیە لەو یاریە بووە یەکەم شکستیانەکە لە سێ وەرزی ڕابردوو لە ناو یاریگا و هاندەرانی خۆیدا و بەهۆیەوە جامی کوردستانی بەجێهێشت. لە بەرامبەردا نەورۆز هەنگاوێکی تر لە بەدەستێنانی جامی کوردستان نزیک بووە. ئاراسەمی کوردستان 24 ڕانیە.